تەکی بکن ژوان رە بتر دەعمی وان بکن چی نەفسی بێ چی مادی بێ بتر سپاسیا هەموو ئامادەبوونێت بێ دەرێت کن. سلاڤێ مەلاش مەقلوبێ مەرگەهێ جۆتێ قوبان لوی عەردی عەردێ ئێزیخانێ. گەلەک کەچ و خوشکێن مەش دەستێ داعش هاتینە بەس هەتا نوه رێکخەراوەکێ. یوم المرأة العالمی ڕۆژە ژنیە ئەم هاتینە ڤان جلکی سپیە من خواکن ئەم گەلەک سپاسیە وەتکن و گەلەک تشت شما را کرینە ژی و یعنی ئەم هاتینەم زیارەتی ببن ئەم گەلەک کێف خوەشن مارا مامێ ئەز یعنی ئەز بێم وەکە ئەس تشتێکش ژ وەتانی خوا ڕە بکەم. دەخوازە منە بەری هەموو تشتی کەچک و ژنێت مە ڕزگار کن باشیڕە گوندێت مە یعنی حیاتەمە ناخۆشە من خیبادە دەمرینە یعنی وەکەم نێرینەوە ئەم مرتاحن بەس بخوا دلێ مە هەر نەی مرتاحە. مەخەب جلک و بەرگێ سپی کریەم هاتینە بەرشی خادی هەچش مە هیڤیەکەوی هەبێ شخوارە بخوازێ ئیشەڵە وێ بچیێ وێ داعش هەموو بمرن کە تەکجی نەمینێ. أتشنا هەر تاکێک لە ئێمە بەشدار بوو لە هەموو چالاکیەک لە هەر جێک ڕێ بە ئافرەتەکان بدەن کار بکەن چالاکیان هەبی تواناکانی خۆیان دەربخەن. ئافرەت هەموو شتێکە لە ژیان وەکو گوڵێکە بیژیێنی بیڕوێنی ژیانی پێ ببەخشی. ئافرەت جوانیەکانی ژیانە دەبی ڕێز لە تواناکانی ئافرەت بگرین. ئافرەت دەتوانی هەموو شتێک بکە. ئافرەت لە بەروی دەبیتە دایک دەتوانی هەموو شتێک بکە. بەڕای من ئێستا ئافرەت بە تایبەتی لە کوردستان هەنگاوێکی زۆر باشی هەڵێناوە و توانیویەتی پێگەیەکی بەهێزی لە ناو کۆمەڵگادا هەبێت، چ لە بواری سیاسی، چ لە بواری کۆمەڵایەتی و یا چ لە بواری ئابووریش. هەرچەندە کە کێشە هەیە، ئێمە ناڵێن کێشە نییە، گرفت هەیە و تەنانەت حکوومەتیش ئاسانکاری تەواوی کردووە بۆ ئەوەی کە ئێمە ئافرەت بتوانین بێینە پێش، بەڵام لێرە دەمێنێتەوە بۆ خودی ئافرەتەکان کە تا چەند توانیویانە بێنە مەیدان، تا چەند توانیویانە ئەو بەربەستانە بشکێنن کە بتوانن پێگەی خۆیان بەهێز بکەن. ئەوەی ژنانی کورد لە کوردستانی ڕۆژهەڵات مێژوویەکی دوور و درێژی هەیە و تا بە ئەمڕۆ. بۆ ئەوەی لە دواهاتوودا بتوانین کۆمەڵگایەکی یەکسان و دادپەروەرمان هەبێت. پیرۆزبایی 8ی مارس ڕۆژی جیهانی ژنان لە هەموو ژنانی تێکۆشەر و پیاوانی ئازادیخواز دەکەم، بە تایبەتی ژنانی پێشمەرگە. مەراسیمەمان ساز کردووە بە بۆنەی 8ی مارس و هەروەها زۆریش خۆشحاڵم کە مەراسیمەکە بە خۆشحاڵی و بە باشی کۆتایی پێهات.